سەرۆک جۆ بایدن دەیەوێت خولێکی دی سەرۆکاتی بەدەست بهێنێتەوە سەر ڕائەوەی ڕاپرسەکان لە بەختی ئەو نییە و نیگەرانیەکانی دەنگدەرانیش بۆ ئەوەی بۆ سەرۆکاتی خۆی هەڵبژێرێتەوە. ئەو زۆر پیرە بۆ ئەوەی خۆی بۆ سەرۆکایەتی هەڵبژێرێ. مەبەستمەوەیە تۆ زۆر پیریت، دانیشە ئارام بە و خۆت خانەنشین بکە. راپرسیەکان دەریەخەن لە سەدا هەفتای ئەمریکیەکان دەڵێن نابێت بایدن جارێکی دی خۆی کاندید بکاتەوە. لە نێویاندا لە سەدا 51 دیموکراتەکانە زیاتر لە نیوەی بەشداربووانیش مەسەلەی تەمەن وەک هۆکارێک باسەکەن. من ڕێزیان لێ دەگرم کە بە قۆڵیەوە لێ دەڕوانن، هەروەها خۆشم بە قۆڵیەوە لێ دەڕوانم، بە قۆڵیش لێ بڕوانی بەر لەوەی خۆم کاندید بکەمەوە، هەست بە باشی دەکەم و هیوادارم. بایدن گرە و لەسەر ئەوە دەکات کە دەنگدەران زیاتر سەرنجیان لەسەر ئەوە دەبێت کە چی کردووە لە سەردەمی پەتاکە و ڕەخساندنی هەری کار و دەستکەوتەکانی یاسادانان. بەهۆی ئەوەی هیچ ڕکابەرێکی ڕژدی دیموکراتەکان نییە، نزیکە لە سەرکەوتن بۆ کاندیدکردنەوەی لە نێو پارتەکەی. بۆچی دیموکراتەکان پێیان باشە کە بایدن باشترین بەربژێری ئەوانە لەبەر ئەوەی وەک پاڵێوراوێکی چەپ شیانی ئەوەیە کە ئەمریکیەکان دەنگی پێ بدەن، بە تایبەتی لەو ویلایەتانەی بێلایەنن وەک ویسکانسن و ئەریزۆنا و جۆرجیا و پەنسیلڤانیا کە ڕەنگە براوەی هەڵبژاردننی 2024 ئەو ویلایەتانە دیاری بکەن. لەو باوەڕیەدان هەندێک شتی باشی هەیە زاد بێ بەسەر پاڵێوراوی کۆماریەکاندا لە کاتێکدا ئەگەر پاڵێوراوەکان دانالد ترامپی 76 ساڵان بێت کە ڕوبەڕووی سزای تاوان کراوەتەوە. یان کەسێکی وەک فەرمانڕەوای فلۆریدای تەمەن 44 ساڵ ڕۆن دیساندرس. کۆماریەکان ئەوەندە بەلای ڕاستەوەی داڕۆشتون زەحمەتە کەسێکی میانڕاو لە هەڵبژاردننی سەرەتایی کۆماریەکاندا سەر بکەوێت. دەبێت بانگەواز بۆ ڕاستڕەوترین و پۆپۆلیستترین دیدەکانی ناو حیزبەکە بکەن تاوەکو کاندیدکردنەکە بەدەست بێنن، بەڵام ئەوە مۆدێلێکی شیاو نییە کە بتوانێت هەڵبژاردننی داهاتوو بباتەوە. بەڵام هەڵبژاردن 18 مانگی ماوە تا ئەو کاتە زۆر شت دەکرێت ڕوو بدەن. لەوانە ئەوەی ڕەنگە گەورەترین ترسی دیموکراتەکان بێت نەخۆشی بایدن وا بکات لاواز دەرکەوێت. کۆماریەکان هەرزوو دەستیان بە هێرشەکانیان کردووە داهاتوویەک نیشانەدەن بەدەست لاوازترین سەرۆک کە وڵاتێک هەیبوو بێت گەڕێکی دی سەرۆکایەتیش سەرەکەوێتەوە. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا بۆ راپۆرتی پاچی ویدا کوسوارە لە واشنگتنەوە.